Hello dear students, سڵاو قوتابیانی خۆشەویست. Sunrise 9 Student Book Unit 7 Lesson 4. Sunrise 9 SB Unit 7 Lesson 4 Page 86-87 لاپەڕە 86-87 People and Places خەڵکی و شوێنەکان. لە Unit 7 Lesson 4 چیمان هەیە؟ Auckland and Dublin. Auckland and Dublin. بابەتەکە دەربارەی وڵاتێکە بە ناوی نیوزیلاند. نیوزیلاند. ئەمە وێنەی گردەیان چیایە بورکانیەکانە، ئەمە وێنەی شارەکەیە، ئەمە وێنەی ئەو کەسانن کە سەرەتا چۆتنە نیوزیلاندا پێیان دەگوترێ ماوریەکان. ئەمە نەخشەی کوێیە؟ ئەمە نەخشەی نیوزیلاندایە، لە دوو دوورگەی گەورە پێکاتوە، ئەمە دوورگەی باکوورە، ئەمە دوورگەی باشوورە. لێرە چیمان هەیە؟ ئۆقیانوسی هێمن پەسیفیک ئۆوشن. لێرە دەریایەکمان هەیە بە ناوی تاسمان سی. تاسمان سی واتە دەکەوێتە ئێرە تاسمان سی. لێرەشەوە ئۆسترالیایە. لێرە لەم لاپەڕە لە لاپەڕە 86 چەند پەرەگرافێکمان هەیە. 1 2 3 4 پەرەگرافت هەیە، بەڵام ئاگادار بە لێرە ناونیشانی پەرەگرافەکان نەنووسراوە. داوا لێ دەکە لە لاپەڕی تەنیشتی لاپەڕە 87 واتە لێرە لە چالاکی یەکەم Read this guide to New Zealand and match this title with paragraph 1 to 4. واتە لە لاپەڕە 86 دەخوێنیتەوە بۆ هەر پەرەگرافێک ئەم ناونیشانانەت هەیە تایتڵ دایدەنیت The city of sailors, the weather, the geographic, the people. دەینە باسکردنەکە زانی چۆن باسی نیوزیلاندا دەکات. زۆر جار پرسیاری ئەوە دەکەن مامۆستا کامە گرنگە. تەبعاً کتابەکە هەموو لاپەڕەکانی شتی گرنگی تیا ئێمە ناتوانین دیاری بکەین، بەڵام هەموو شوێنێک تەوەقوعی ئەوە بکە پرسیاری لێ دێتەوە. The country واتە وڵاتەکە. New Zealand is a country in the southwestern Pacific Ocean. نیوزیلاندا وڵاتێکە کەوتووەتە باشووری ڕۆژئاوای Pacific Ocean زەریای هێمن. احتیمال لە تاقیکردنەوە بۆت بێتەوە ئەم نیوزیلەندات بۆ بکاتە بۆشایی 4 وڵاتت بداتێ بە هەڵبژاردن، و احتیمالە نیوزیلەندات بۆ نەکاتە بۆشای چیت بۆ بکاتە بۆشای Pacific Ocean. Its nearest neighbor is Australia. نزیکترین جیرانی ئۆسترالیایە. 2000 kilometers across the Tasman Sea. 2000 کیلۆمەتر لە دەریای تاسمان. This means ئەمە مانای وایە that it is one of the most isolated lands in the world. ئەمە مانای وایە کە مەبەستی نیوزیلەندایە زەویەکە یاخود ناوچەیەکە یاخود بڵین وڵاتێکە لە جیهان چۆنە most isolated زۆرترین دابڕێنراوە، واتە شوێنێکە دوورە لە وڵاتەکانی تر. Isolated. New Zealand consists of 2 large islands. واتە نیوزیلاندا پێک دێت لە چی؟ لە دوو دوورگەی گەورە. کەواتە نیوزیلاندا لە دوو دوورگەی گەورە پێک دێت. The North Island and the South Island. دوورگەی باکوور و دوورگەی باشوور. and many smaller islands وەلا ژمارێکی زۆر لە دوورگەی بچووکیش. واتە بە شێوەی سەرەکی دوو دوورگەی گەورەیە و چەندین دوورگەی بچووکیش هەیە. پەرەگرافی دووەم بە ناونیشانی چییە؟ The people واتە خەڵکەکەی. دوو ئاماژەمان هەیە لێرە کە پێمان دەڵێ چ دانین چ ناونیشانێک بۆ پەرەگرافەکە دانەی The people. ئەوانیش Maoris لەگە Europeans. The original inhabitants
were the Maoris, a Polynesian people who arrived in the 12th century. واتە خەڵکی ڕەسەنی نیوزیلەندا چێن؟ ماوریسیەکانن. ماوریس ئە پۆلەنیژن کە خەڵکی پۆلەنیژیان گەیشتوونە تا نیوزیلەند لە سەدەی 12. واتە خەڵکە ڕەسەنەکەی چێن؟ ماوریسن کە لە پۆلەنیژیانەوە هاتوون. They call the new country بە وڵاتە نوێیەکان دەڵێن ئۆتێراوە Maori, for the land of the long white cloud. بۆ زەوی هەورە سپێدرێژەکان. The first Europeans did not arrive until یەکەمین ئەوروپیەکان نەگەیشتنە ئەوێ تا ساڵی چەند until 1642 تا ساڵی 1642. It was an Englishman پیاوێکی ئینگلیز بوو بە ناوی چی؟ Captain Cook, who first called the land New Zealand. کە یەکەم کەس بوو بەم زەویانەی گوت نیوزیلاند، ناوی لێنان نیوزیلاند. دەینە پەرەگرافی دووەم. The geography جیۆگرافیای شوێنەکە چەند وشەیەکمان هەیە لێرە پێمان دەڵێ ئاماژن بە ئەوەی کەمە ئێمە چی بکەین؟ ئایا تایتڵەکەی بە ناوی The Geographic هەڵبژێرین. ئەوانیش لاندسکەیپ دیمەنی سروشتی ماونتنس جیاکان لەگەڵ ڤۆڵکەینۆس لەگەڵ بورکانەکە. The South Island is the largest of the islands. واتە دوورگەی باشوور گەورەترین دوورگەکانە، واتە لە هەموو دوورگەکان گەورەترە. And it divided along its length by a range of mountains, the Southern Alps. واتە دابش بۆ بە درێژایی زنجیرە چیاکانی پێیان دەوترێ the Southern Alps. واتە لە دوورگەی باشوور زنجیرە چیایەک هەیە درێژ بۆتەوە بە ناوی Southern Alps. واتە زنجیرە چیاکانی ئەڵپی باشووری. The North Island لێرە باسی تی دەکا دوورگەی باکوور is less mountainous than the south. واتە دوورگەی باکوور کەمترین چیا هەیە بەراورد بە باشوور. But has several volcanoes. بەڵام کۆمەڵێک بورکانی هەیە. The tallest North Island mountain درێژترین چیای دوورگەی باشوور ناوی باکوور ناوی چیە؟ ماونتن ڕوپاهیۆ بە ناوی چیای ڕوپاهیۆ 2797 meters. ئەمە بەرزیەکەیەتی. is an active volcano. واتە شوێنەکە بورکانەکەی چالاکە ئەو چیایە. The dramatic and varied landscape دراماتیکی و جۆراوجۆری دیمەنی سروشتی of New Zealand has made it a popular location. وای کردووە بێتە شوێنێکی ناوچەیەکی کە خەڵک زۆر معجبێتی. For the production of television programs and films. بۆ بەرهەمهێنانی بەرنامەکان و فلیمە تەلەڤیزیۆنەکان including The Lord of the Rings and The Last Samurai. و چیش دەگرێتەوە؟ فلیمی The Lord of the Rings and The Last Samurai. واتە ئەمە دوو فلیمی زۆر بەناوبانگن بەهۆی ئەو ناوچەی کە باسمان کرد لە نیوزیلەندا هەڵکەوتەی شوێنەکە ئەم فلیمانە لەوێ بەرهەم هاتوون. 3. The weather پەرەگرافی سێم نیشانەکەی چییە؟ The weather ئاوهەوا. چەند وشەیەکمان لە ناو پەرەگرافەکە وشەی temperature warmest لەگە coldest. پلەی گەرمی گەرمترین ساردترین ئەمانە پێمان دەڵێ کە ناو نیشانەکە دەبێت دانەین the weather. New Zealand does not have a large temperature range. واتە نیوزیلەندا مەودایەکی پلەی گەرمی فراوانی نییە. Most of the country rarely gets either very hot or very cold. وڵاتەکە زۆر بەدەگمەن
زۆر ساردە یان زۆر گەرمە. But be careful بەڵام وریابە ئاگار لێبێت. At any time of the year the weather can change unexpectedly. لە هەر کاتێک لە کاتەکانی ساڵ ئاوهەوا دەگۆڕێ بە شێوەیەکی چاوەڕوان نەکراو. Because of this لەبەر ئەمە you should be prepared for sudden changes. تۆ دەبێت خۆت ئامادە بکەیت بۆ گۆڕانکاریە لە ناکاوەکان in weather لە ئاوهەوا and temperature لە پلەی گەرمی. If you are going hiking ئەگەر تۆ بچی بۆ ڕۆشتنی دەرەوە بۆ گردوشتەکان or doing other outdoor activities یاخود ئەو چالاکیانەتی دەرەوەی ماڵ ئەنجام دەیت واتە دەبێت ئاگاداری ئەگەم شتانە بکەیت. Because New Zealand lies in the southern hemisphere. لەبەر ئەوەی نیوزیلاندا کەوتۆتە نیمچەگۆی زەوی نیمچەگۆی باشووری زەوی. The average temperature decreases as you travel south. واتامەدای پلەی گەرمی چی لێ دێ decreases کەم دەبێتەوە کاتێک تۆ چی دەکەیت گەشت دەکەیت بۆ باشوور بۆ بەشی خوارەوەی. The far north of the country has an average temperature of about باشووریەکەی باکووری وڵاتەکەی مەودای پلەی گەرمی یان تێگڕای پلەی گەرمی چۆنە نزیکەی 15 Celsius 15 سیلسیە. While the south is cooler لە کاتێکدا کە باشوور ساردترە at 9 Celsius average تێگڕای پلەکەی چۆنە 9 پلەی سیلسیە. January and February are the warmest months of the year. مانگی جانیوەری لەگەڵ فێبریوەری گەرمترین مانگەکانی ساڵن. واتە مانگی یەک لەگەڵ مانگی دوو گەرمترین مانگەکانی ساڵن کەواتە جیاوازە لە بەراوردکردنی بە کوردستان. ئێستا لێرە مانگی دووە زۆر ساردە بەڵام لە نیوزیلەندا جیاوازە. And July is the coldest. And July is the coldest. و مانگی جوڵای ساردترینە. واتە مانگی حەوت زۆر زۆر ساردە لەوێ. پاراگراف نمبر 4 ناونیشانەکەی چییە؟ The city of sailors. The city of sailors. دوو شەمان هەیە لەناو پاراگرافەکە پێمان دەڵێ ناونیشانەکە دابنێن بە ناوی The city of sailors. ئەوانی چین sailing گەشتکردن لەگە بۆتز بەلەمەکان. Wellington is the capital of New Zealand. Wellington پایتەختی وڵاتی نیوزیلەندە. ئەم شتانە گرنگە بۆ تاقیکردنەوە. احتیمالە ئەمە بۆ بکاتە بۆشایی سێ وشەی کرد بداتێ لەگە Wellington. Wellington is the capital of New Zealand. کەواتە پایتەختەکەی دیارە. But Auckland بەڵام Auckland the center of commerce and industry. بەڵام ئۆکلاند کە شارێکی ترە چییە؟ The center of commerce and industry. سنتەری یان ناوەندی پیشەسازی و بازرگانیە. Is the largest city with a population of just over 1 million people. گەورەترین شارە ڕێژەی دانیشتوانی زیاترە لە ملیۆنێک خەڵک. The city's landscape واتە دیمەنی سروشتی شارەکە is dominated by volcanic hills واتە کۆنترۆل کراوە یان دەورە دراوە بە گردە بورکانیەکان. And it lies between two harbours و درێژ دەبێتەوە یان دەکەوێتە نێوان دوو هاوبەس دوو بەندەرەوە. ئەمانە هەمووی گرنگن بۆ تاقیکردنەوە. بەندەرەکان ناویان چییە؟ وتماتە and مانوکاو. واتە ئەمە ناوی دوو هاوبەکەیە دوو بەندەرەکەیە. It is a water lover's paradise. واتە دیمەنەکە بۆتە چی؟ بەهەشتی عاشقانی ئاو. ئەو کەسانی کە زۆر حەزیان بە ئاوە بۆ ئەوان وەکو بەهەشت وایە. With some of the best beaches لەگەڵ هەندێک لە کەناردەریاکان. بۆچی؟ کەناردەریاکان بۆچی؟ swimming بۆ مەلەوانکردن، diving چوونە ژێر ئاو، fishing ماسیگرتن، sailing گەشتکردنی دەریایی
windsurfing ئەمەش باسمان کرد وتمان وەرزشێکە لەسەر بەلەمێکی بچووکی چارۆگە دەربەهۆی باوە دەجوڵێت and water sports in the country و وەرزشە ئاویەکان لە وڵاتەکە. Auckland's nickname is نازناوی ئۆکلاند چیە؟ The city of sailors. The city of sailors. شاری کەشتیە چارەکەدارەکان یان شاری کەشتی دەریاییەکان. There are more boats per capita than anywhere else in the world. واتە بەلەمی زۆر زیاترە لە هەر شوێنێکی تر لە جیهان واتە لەو شوێنە بەلەم زۆر زۆرە پێ کاپیتن بۆ هەر کەسێک واتە لەوانەیە کەس هەبێ ئەگەر بەلەمەکان دابەشی بەسە کەسەکان دوو دانەی بەرکەوێ. بەمانە کورتەکەی شارێکە زۆرترین بەلەمی لێ بەراوردکردن بە هەر شارێکی تر لە جیهان واتە لە هیچ شارێکی تری جیهان هێندە بەلەمە نییە. ئەمە گوتمان هەر ئەم ناونیشانانە بوو تایتڵانە بوو کە بۆ پاراگرافەکەمان دانا. دەینە دووەم number true or false. ڕاست یاخود چەوت. correct the false statements. ئەو ڕستانەی کە هاڵان تۆ چیان لێ دەکەیت ڕاستیان دەکەیتەوە. number 1 New Zealand consists of many islands. واتە نیوزیلاندا پێک دێت لە چی لە کۆمەڵێک دورگە. true ڕاستە ئەمە. 2 The Maoris arrived in New Zealand between. ماوریەکان گەیشتە نیوزیلان لە نێوان ساڵانی چەند 1200 and 1299 لە نێوان ساڵانی 1200 بۆ 1290 ئەمەیان چیە؟ false هەڵەیە. دواتیش لەسەر دەفتەرێک شتەکانتان جوات بۆ دیاری دەکەین. 3 The North Island is larger than the South Island. واتە دوورگەی باکوور گەورەتر لە دوورگەی باشوور. Number 4 Summer in New Zealand is at the same time of year as in Kurdistan. واتە هاوین لە نیوزیلاندا بە هەمان کاتی کوردستانە لە ساڵێکدا. تەمان ئەمەش هەڵەیە فۆڵسە. Number 5 Wellington, the capital, is smaller than Auckland. Wellington کە پایتەختی نیوزیلندایە is smaller than Auckland. لە ئۆکلاند بچووکترە. ئەمەیان چیە؟ true. بۆ زیاتر ڕوونکردنەوە طبعا یەکەم گوتمان نیوزیلاند consists of many islands. واتە نیوزیلاندا پێک دێت لە کۆمەڵێک دورگە کەواتە true. 2 The Maoris arrived in New Zealand between. واتە ماوریەکان گەیشتنە نیوزیلاندا لە ساڵانی 1200 بۆ 1290. طبعا ئەمە هەڵەیە فۆڵسە. They arrived between ئەوان گەیشتن لە نێوان ساڵانی 1100 and 1999 1999. طبعا ئەمانە مێژوون ئەم بەروارانە لەوانەیە گۆڕانکاری پێ بێت لەوانەیە سەردەمەوی بڵێن ئەم ساڵانەش غەڵەتن. بەرحاڵ Number 3 سێمیش چیە؟ false. The South Island is larger. واتە دوورگەی باشوور گەورەترە لە دوورگەی باکوور. چوارەم Number 4 false هەڵەیە Summer in New Zealand is at the same time as winter in Kurdistan. واتە هاوینی نیوزیلاندا هەمان کاتی کوردستانی هەیە بەڵام ئەو کاتی لە کوردستان زستانە. واتە کاتێک لە نیوزیلاندا چییە؟ سەمە هاوینە لە کوردستان چۆنە؟ وینتە زستانە. Because it is in a different hemisphere. لەبەر وتمان شوێنیان لە سەر نەخشەی زەوی یاخود لەسەر گۆی زەوی جیاوازە. Number 5 Wellington, the capital, is smaller than Auckland. True. ئەمەیان ڕاستە. Wellington پایتەختی نیوزیلەندایە بەڵام بچووکترە لە ئۆکلاند. Listening بەشێکمان هەیە گوێگرتن. They say that about 300 years ago ئەوان دەڵێن یان دەڵێن 300 ساڵ لەمەوە پێش a beautiful young girl
کچێکی گەنجی جوان called Molly Malone پێی وتراوە یان ناوی چ بووە Molly Malone lived in Dublin لە Dublin ژیاوە. She sold fish ماسی فرۆشتووە in the streets of the city لە شەقامەکانی شارەکە. Particularly shellfish بە تایبەتی ئەو زیندەوارانەی کە قاوەغدارن shellfish like وەکو چی cockles and mussels وەکو cockles and mussels وێنەی ئەمانەشمان داناوە ئەو زیندەواران کە لە ناو ئاون قاوەغیان هەیە لە کوردستان پێیان دەوترێت بە هەمووی دەوترێت گوێسکە ماسی. In those days cities were very unhealthy لەو ڕۆژانە شارەکە چۆن بووە very unhealthy places شوێنێکی زۆر ناتەندروست بووە. And Molly caught a disease Molly کە کچەکەیە تووشی نەخۆشی بوو while she was walking around the streets لە کاتێکدا بە شەقامەکانی شارەکە دەسوڕایەوە. In those days there were no antibiotics and لەو ڕۆژانە واتە لەو سەردەمە antibiotics نەبووە دژە ڤایرۆس و دژە میکرۆب. To the sadness of the Dubliners ئەمە بۆتە شتێکی ناخۆش شتێکی خەمایی بۆ Dubliners بۆ خەڵکی Dublin who knew her کە ئەو کچیان ناسیوە and recognized her familiar figure واتە بۆ خەڵکی Dublin کە ئەو کچیان ناسیوە و ناسیویانەتەوە شێوەیەکی ئاشنا بۆ وێنەیەکی ئاشنا بە بەلایەنەوە familiar figure. She died ئەو مرد مەبەستی چێە مرد Mollyە Molly Malone but she is not forgotten بەڵام لەبیر نەکرا. They wrote one of the most famous Irish songs about her لەبیر نەکراوە بەڵام گۆرانێکیان بۆ نووسیوە گۆرانێکی ئایرلندی کە زۆر بەناوبان گۆرانیەکە لە یوتیوب هەر بنووسە گۆرانەکە هەیەوە ئێمە بەشی سێمیش خاڵی چالاکی سێمان بە سەودداناوە بۆتان دەتوان لەوێش گوێ لێ ڕابگرن. کەواتە ئەوە دەربارەی چییە دەربارەی ئەو کچەیە Molly Malone. احتیمال ئەمانش بۆ پرسیار لی بێتەوە نازانم ئەو ساڵ دێتەوە لە بەرۆی ئەم ساڵ بۆی بایکۆتەوە تۆزێک بارودۆخەکە جیاوازە. ببورن ئەگەر هەڵەیەک دروست بوو بێ لە بەرەوەی ڤیدیۆکەم نازانم ڕاگرتو یان ڕام نەگرتو بەهەرحاڵ دەچینەوە حەوتەم. Review your learning پێداچوونەوە بە فێربوونەکانت. Think about this book and discuss these questions. واتە بیر لەم کتابە بکەرەوە دواتر ئەم پرسیارانە گفتوگۆ بکە. Who was your favorite character in the book? کام کەسایەتی لەم کتابە خۆشەویستترینە فەیڤریتە بەلاتەوە. Which was the most interesting fact that you learned? کام ڕاستیە زۆر جێی بایەخە بەلای تۆ کە فێربووی لەم کتابە. Which lesson was the most enjoyable? کام وانە زۆر تامت چێژی هەبوو چێژ بەخش بووە بەلاتەوە. Now test each other. ئێستا یەکتری تاقی بکەنەوە. Describe a place without saying the name. واتە وەسفی شوێنێک بکە بێ ئەوەی ناوەکەی بڵێ. Or say the first letter of a word. یاخود یەکەم پیتی وشەیەک بڵێ. And what it means. وەمانای چیە؟ ئەمە شتێکی ئەوتۆنیە بۆ نمونە It lives in lake and begins with N. واتە لە دەریاچەکان دەژی و بە پیتی نێ ئێن دەستی پێ کردووە. It is نێسی isn't it نێسی ئەوانیە ئەگەر چەند پرسیارێکمان هەندی لە بابەتەکان چەند پرسیارێک دادەنین ئەگەر مەلزال بوو دەربارەی هەروانەیەک. Number 1. New Zealand is in the Pacific Ocean. نیوزیلاندا کەوتە چوی Pacific Ocean ئۆقیانوسی هێمن. South Western. دوات وەڵامەکانتان لە خوار هەر بە وەڵامەکان یەکسەر باس بکەین. کاتە لە بۆشاییەکم دەڵێ South Western Pacific Ocean. ئەمە شوێنی جوگرافیای نیوزیلاندا.
Number 2. New Zealand is consists of 2 islands. پێک دێت لە دوو دوورگەی چۆن large islands. 3. Is the capital of New Zealand. پایتەختی نیوزیلەندایە کوێ بوو؟ وێلینگتن. ئەمانە دەگەر بۆ بێتەوە بۆ هەر دانێکیان 4 هەڵبژارنە دەداتێ لەگە واتە لە ئۆپشنەکان هەڵبژارنەکان دانەیەکیان ڕاست دەبێت. تۆ هەڵی دەبژێریت. Number 4. Is the center of commerce and industry. سنتەری بازرگانی پیشەسازیە کام وڵات بوو؟ کام شار بوو؟ ئەفوو ئۆکلاند. And number 5. Molly Malone lived in. Molly Malone لەکوێ ژیا بوو؟ لە دبلن. Number 6. Who first called the land New Zealand. چێ بوو یەکەم کەس بەم خاکەی گوت نیوزیلاند؟ Captain Cook. Number 7. Auckland lies between 2. Auckland دەکەوێتە دیاندێش بۆ تۆ نێوان چی؟ 2 harbors نێوان دوو بەندەر. The city of is Auckland's nickname. واتە نازناوی ئۆکلاند چی بوو؟ The cities of sailors. The city of sailors. بە هیوای سەرکەوتن بۆ ئەوی خۆشەوی سەرکەوتوو لە ساغ بن.